بله کنفرانسا زانن بردوام بگمان گلک پانل جی کل کنفرانسی گوتینه پیشکش کردن هنه دکتر شیلان یاسین ماموسال زانکویا صلاح الدین گو ده پانل لکی ده بشتاری دکی ده مشارکه وی طایبت ده پانلی ده هبه میوانا من الاستودیو وکریا کردستان وی سوچار بخیراتی دکتر شیلان زور سپاس روش باش دکتر شیلان yani گرنگیا کنفرانسی دست پی کدتی چاواد نرخنیا گرنگیا کنفرانسا زانست یا ازدیا بله وێڕای دەستخۆشیم سپاسگوزارم بۆ ئەنجامدانی ئەو دیمانەیە دەستخۆشی لە ئەنجامدەرانی ئەو کۆنفرانسەی دەکەم سەرۆکایەتی زانکۆی دهۆک و بنکەی لالش و ئەنجامدەرانی ئەو کۆنفرانسە لە سەروی هەمویانەوە ڕێزدار جەنابی کاک مەسرور بارزانی کە سەرۆکی حکوومەتی یاریمی کوردستان زۆر بەتەنگ پرسی ئێزیدیەکانەوەیە و جەنابی سەرۆک بارزانی کاک مەزعود هێژە دیسان هەم بە خەمی ئێزیدیەکانەوەیە و ڕاستەوخۆ چاودێری پرسی ئێزیدیەکان دەکات هەڵبەتە گرنگی و ئەنجامدانی کۆنفرانسێکی زانستی ئەکادمی لەسەر ئەستی زانکۆ و ئەنجامدانی بەو شێوە بەرفراوانە بەشداریکردن لە زیاتر لە 14 وڵات گرنگی خۆی هەیە و گرنجێکەشی لەوەیە لە ناو زانکۆ ئەنجام دەدرێت لە بنکەی زانستی ئەکادمی ئەنجام پانێلێکی دەتێ بەشداری بکێ بڵێ یعنی ئەو پەنێلا گوتێ دەبەشداری بکێ مژارا گوتێ بگرێ دەست بڵێ پسپۆری من بواری میدیایە ئەمن توێژینەوەکەم لەسەر ئەوەیە ڕۆلی کەناڵە ئاسمانیە کوردیەکان لە باغدان بە پرسی ئێزیدیەکان بە زمانی عەرەبی ئەنجاممدایە و کەناڵی ئاسمانی کوردستان تیڤیم وەرگرتیە و لە زمنی کەناڵی ئاسمانی کوردستان تیڤی بەرنامەی سەمام وەرگرتیە کە بەرنامەی سەما چەندین ساڵە خزمەتی پرسی ئێزیدیەکان دەکات ئێزیدیەکان لە ڕووی کلتور عادەت تەقالید ڕۆشنبیری دابوونەری تاریخ جوگرافیا دیرۆ ڕۆلا مەدیەی بڵێ داناسینە مەسەلە پرسکرێکین پرۆبلێمین ڕاستیە ئێزدیان دە چاوا دەبین ئەمن گەیشتیمە ئەو ئەنجامەی کە لە ئەنجامی توێژینەوەکەم دەڵێم هەبوونی کەناڵێکی ئاسمانی تایبەت بە پرسی ئێزیدیەکان لەو سەردەمە گرنجیەکی هەرە لە پێشینەیە ئەگەر کابینەکانی ڕابردوو بایەخی تەواویان بە پرسی کەمە نەتەوایەتیەکاندایە و بە پرسی پێکاتەکاندایە و لە داهاتوو دەبێ ئاوری جددیتر لێ بداتەوە ئەگەر چی پێشتر بایەخی پێدایە ئێستا پێویستیان بەوەیە لەسەر ئاستی میدیا کەناڵی ئاسمانی هەبێ لۆ چونکە میدیا دەنجی وان دەنێرتە وڵاتانی جیهان دەیکاتە قەزیەکی نێودەوڵەتی بۆچی پرسی کوردانی فەیلی بۆچی ئێزیدیەکان کوردانی ئێزیدی نەبتە جینۆسایدەکە قەتڵ و عامەکە بە جیهان نەناسێنرێ نەبتە قەزیەکی عالەمی جیهانی لەسەر ئاستی وڵاتان ئیعترافی پێ نەکرێ بۆچی عێراق هەتا ئێستا بەڕسمی داوای لێبردن لە کوردانی ئێزیدی ناکە لە کوردانی فەیلی ناکە ئەوانە هەموو قەزیەیە پرسگەلێکی گرنگە پێویستە میدیا بەجددی ئیش لەسەرەوەی بک بە تایبەت کەناڵی ئاسمانی کە دەنجی دەگاتە سەرانسەری وڵاتان لەبەر ئەوەی ئەمن گەیشتمە ئەو ئەنجامەی کە میدیا لە یعنی زەقکردنەوەی پرسی پێکهاتەکان گرنجیەکی یەکجار زۆری هەیە ئەمە لە کۆنفرانسی ئەوها هەرچەند باسی دیرۆکیان بکەین ئەوانە کەمە نەتەوایەتی پێکهاتەکان هەتا ئێستا کە کەمە نەتەوایەتی ناودەبرا ئەمە چەند ساڵەکە پێیان دەڵێن پێکهاتە کە پێکهاتەی سەرچینە لە کوردستان ئەوانیش قەزیەی وانە قەزیەکی مێژووییە ئەوانە لەمە زیاتر معاناتیان دیتیە لە کوردان زیاتر ئەسیلن دیرۆکیان هەیە ڕاگواستنیان دیتیە دەربەدەریان دیتیە ئاوارەی و ماڵتێکچوونیان دیتیە جینۆسایدیان دیتیە هەتا کەینە قەزیەی وانە بە جیهانی ناکرێ و حەقی خۆیانە ئاوری جددی لێ بدرێتەوە ئەوانە ستەم لێکراون هەتاکەی ئەو ستەمە لەوان بکرێتن و لە ناحیەی دەرونی ئەوانە داهێزراون نەها دکتۆر ئەف کۆنفرانس یەکەم کۆنفرانسی زانستیە تایبەت بە پرسی ئێزیدی کۆ پرسی ئێزدیان برێ بەدەچێ بەلی ئوژێ gelek welatان jî beşdarî heye زیاتر لە 14 وڵات yani mesela durvê medya de jî li darxistina pêkanîna konferansên wisa بڵێ çend girîn gel لە سەرانسەری عێراق توێژینەوەکان توێژەرەکان بە توێژینەوە بەشداریان کردیە حتمما ئەوە قەزیەیە و بایەخی خۆی هەیە ئەوە لە ڕووی ئەو دوو ڕۆژە ئەمە نابی سەیری بکەین لە ڕووی ئەوەی کە ئەو قەزیە ئێستا بۆتە قەزیە لە میدیا ئایا ڕنگدانەوەی چۆن دەبێت میدیا جیهانیەکان چۆن باسی دەکەن
بله گلک سپاس بوده أهلا دکتر وسهلا شیلان سرچاو. یاسین ماندینا بن. مامۆستا زانکۆیا سەلاحەدین میوانامە بووی زۆر بله سپاس. دکتر شیلان یاسین مامۆستا زانکۆیا سەلاحەدین میوانامە